قسە ئەکا بەڵام تۆزێک بیرچونەوەی هەیە جارێ یانی. ئێمە بینیمان لە ژوورەوە مامۆستا لەوە لە لە ناحیەی سەرەوە ئازاری پێگەیشتووە تۆزێک ماندوو دیارە ماندووە زۆر تۆزێ بیرچوونەوەی هەبوو تۆزێ حەواسی پەرتە بەڵام دکتۆرەکەی ئاساییە لە گەرمەی ڕووداوەکەیا هەنێ شتی لێ پرسی بیری کەوتەوە هەنێ هاوڕێی ناسیەوە ئێستا چاوەڕێین وتی ئەم چەند سەعاتە بێ چاوەڕێکەین بۆی بزانین باشتر بەرەو باشتر بوون ئەڕوات. واتا قسە و شت دەکات. بەڵێ قسە ئەکا بەڵێ قسە ئەکات قسە ئەکا بەڵام تۆزێک بیرچوونەوەی هەیە جارێ یانی. ئێستا ڕوون نەبۆتەوە شۆفێر ئۆتۆمبێلەکە کێیە دەستگیر نەکراوە؟ خۆی هێناوێتی دکتۆر شۆفێرەکە خۆی هێناوێتی کوڕێکی گەنجە لێرەیە خۆی خۆی بە سەیارەکەی خۆی هێناوێتی بۆ ئێرە. بڕیاریان داوە هەر لێرە بیهێڵنەوە یاخود بیگوازنەوە بۆ نەخۆشخانەی دیکە؟ چەند سەعاتێک وتی لێرە ئەوەستین تا بزانین باشتر ئەبێت هیوادارین باشتر بێ و چاوەڕێی وا ئەکەین.